وشەی فترە لە قورئانا هاتووە، لە سوننا هاتووە. رب العالمین لە قورئانا ئەفەرمێ باسی مەلائیکە ئەکا یسبحون اللەیل والنهار لا یفترون، شەو و ڕۆژ خەریکی عەبدایەتی خوان و تەسبیحاتی خوا ئەکەن، قەت پشتیان سارد نابێتەوە و ماندوو نابن. یان ئایەتێکی تر ئەفەرمێ اذهب أنت وأخوك ولا تنیا في ذکری، ئەی موسا تۆ و براکەت پێکەوە بڕۆن، ولا تنیا في ذکری. وشەی تەنیا فعلی مضارعە طبعا لە وەنیەوە هاتووە، وەنیون بڵێن مەستەرەکەیەتی، وەناش فعلە ماضیەکەیەتی، واتە بڕۆن هەردووکتان پێکەوە خەریکی دەعوە و بانگەواز بن، ولا تنیا فی ذکری، پشت سارد نەبنەوە لە ذیکر و ئەورادی من و غافڵ نەبن لە ذیکر و ئەورادی من، تەممەڵ نەبن لە عەبدایەتی منە. وشەی تەنیا ئەو مەعنایەی هەیە لە قورئانی پیرۆزە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکێک لە دوعاکانی ئەیفەرموو اللهم انی اعوذ بک من العجز والکسل. هەمیشە تۆی ساغ و جوان دوو حاڵە دێتە بەرت، یەکێکیان بریتیە لە کەسەل تەمەڵی، یەکیان بریتیە لە عەجز، تووشی نەخۆشی ئەبی، ئەو هێز و توانایەت نامێنێ، پیر ئەبی ئەو تاقەتە و توانایەت نامێنێ. لەو ئەچێ لە گەنجیان نیو سەعات سوژدەت پێ ببرێ، ڕۆژێ بێتە پێشەوە سێ دەقەشت پێ نەبرێ. بۆیە ئەم حاڵەتی فەترە کە لە ئینسانا دروست ئەبێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دائیمە پەنای پێ ئەگرت، خوایە پەنا ئەگرم بە تۆ لەوەی کە تووشی عەجز بم، واتە لاشەم خۆی بۆ خۆی جەستەییەن ماندوو ببم، یان کەسەل دەروونم ماندوو بێ نەتوانم عەبدایەتی و تاعەتەکان بکەم. بۆیە ئیبن بەتال لە شەرحی بوخاریا ئەفەرمێ بۆیە ئەم دوو شتەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم باس کردووە، یەکیان لە ڕووی مادیەوە تۆ ئەخات پەک ئەخا لەسەر تاعەت و عیبادەت، یەکیان لە ڕووی مەعنەویەوە تۆ پەک ئەخا لەسەر تاعەت و عیبادەت. ئەفەرمێ ئینسان تەنها مەرج نییە لە ڕووە دینداریەکەوە تووشی تەمەڵی بێ، جارێ هەندێ جار لە ڕووی کار و کەسابەتیشەوە تووشی تەمەڵی ئەبی. گەنجێکی جوانی مڕەتەبی ئازا ئەبینی، بەخوا مامۆستا هەرچی ئەکەم دەستم ناچێتە کار و کەسابەت، دەستم ناچێتە ژن هێنان، دەستم لە کاری دنیاشە ئاوایە تووشی فەترە ئەبی. بۆیە ئینسانی موسڵمان ئەبێ زۆر ئاگای لەم نەخۆشیە بێ، بە تایبەتی فەترە نەدا لە تاعەتە واجبەکان لەسەرت، چونکە هەندێ جار هێرشی شەیتان وەهات لێ ئەکا تووشی نەخۆشی ساردبوونەوە ئەبی حەتا لە واجبەکان. بانگ ئەدا هیچ هەستە ناجوڵێ بۆ لای بانگەکەت بڕۆی، هەستە ناجوڵێ بەرەو جەماعەتەکەت بڕۆی، هەندێ جار ها نوێژەکە خەریکە ئەفەوتی ئینجا پەلاماری ئەدەی. ئەمانە هەمووی نەخۆشیەکی خەتەرناکن کە ڕوو ئەکەنە ئەم ئوممەتە.